بۆ گفتوگۆی زیاتر دەربارەی ئەو گەشتانەی کە مرۆڤ بۆ بۆشایی ئاسمان ئەنجامی دایە و ئەوانەی کە لە داهاتوودا چیە بێ، گفتوگۆ لەگەڵ مامۆستا حوسێن ڕابی پسپۆڕی فیزیاکەم بە شێوەیەکی ڕاستەوخۆ لە ستۆدیۆ لەلامە. مامۆستا زۆر بەخێر بێی. پێم بڵێ بۆچی دیاریکردنی ڕۆژێکی جیهانی بۆ گەشتەکانی مرۆڤ بۆ بۆشایی ئاسمان گرنگە؟ پێت وایە گەشتەکەی یوری گاگارین لە ساڵی 1961 چی لە پرۆسەکە گۆڕی؟ زانین چۆنە گرینگە بۆ ئەوە سەرنجی خەڵک بۆ ئەو شتە ڕاکێشن و ئەمە لەو جیهتەوە گرینگە یەنە ئەە هەموو ڕۆژ ڕۆژی فەزایە یا هیچ ڕۆژ ڕۆژی فەزایە یا هەموو ڕۆژ ڕۆژی فەزایە بەڵام مرۆڤ بە سەرکەشیەکانەوە پێشکەوتووە. یانی ئەو کاتەی کە مرۆڤ لە ئەفریقاوە جوڵا بەرەو ئاسیا هات، مرۆڤی زیرەک ئەڵێم Homo sapien کە ینی ئەوە یەکەم سەرکەشی بوو کە ئەفریقای بڵێن گەرم و گەرمی بەجێ هێشت ڕووی کردە شوێنێک کە ئەکەوێتە نیوەگۆی باکووری زەوی، شوێنێکە کە چوار وەرزەکە تیا دەرەکەوێت، سەرمای هەیە، گەرمای هەیە، ئەنواعی ینی ئاوە هەواکەی زۆر مساعد نییە، وەک زۆر نەگۆڕ نییە، گۆڕانکاری زۆری تایە. هاتە ئەمە ئەوە یەکەم سەرکەشی بوو. ئەوە یەکەم مەسەرەن تۆ دوای ئەوە سەرکەشەکانی تر ڕۆیشتن بەرەو جەمسەرەکان و هەموو ئەمانەی لە تابەتەنی دوایە ڕوویاوە. یەکێتر لەوانەی کە بڵێن سەرگەورەترین سەرکەشی بوو ئەوە بوو کە ئەوەتە لە چوارچێوەی پێشبرکێکانی سۆڤەتی و ئەمریکای ئەو سەردەمە چوون بەرەو فەزا بوو. کەسی خۆی تەبەڕ ئەکا من ئەچمە شوێنێک کە هیچ شتێکی لەو ژینگە ناچێت کە منی تیام. هەموو ئەو سەرکەشانە لێ هەموو ئەو گۆڕانکاریانەی کە لە ژیانی ئێمە ڕوویداوە بەهۆی ئەو مرۆڤە سەرکەشانەوەیە کە ڕوو ئەکەنە شوێنێک کە هیچ شتێکی لەو شوێنە ناچێت کە پێشتر تیا بوون، چ ئەو Homo sapien ەکان کە لە ئەفریقاوە هاتن بۆ ئاسیا و چ کریستۆف کڵۆم کە لە ئوروپاوە ڕۆی بەرەو شوێنێک کە نەیەزانی کوێیە و چ یوری گاگارین کە ڕۆی بەرەو فەزا، بەرەو شوێنێکە یعنی لە تەسەورە تەسەورەکەشی زۆر سەیرە، یعنی بڵێن کە تۆ ئەچیتە شوێنێکەوە کە هیچ شوێن هیچ شتێک نییە پاڵی پێوە بێی. زانیاریت نییە جارێ ئەو. پاڵی پێوە بێ پاڵی ئەزانی کە ئەو شوێنە شوێنێک نییە کە تۆ پاڵ بێ بە شوێنێکەوە لەویا هەستکەی ینی بڵێ پارێزراوی. بەڵێ. ئەوە لەو جهتەوەیە کە ئەو کارێکە ئەو شخصەکە خۆی کردە بەرۆکە بۆینەوە، بەڵام لە گرنگتر گشتی ئەو پرۆسە بوو کە مرۆڤ بڕیاریدا کە بڕوا توێژینەوەی فەزایی بکە. تەبعەن ئەوەی کە ئەڵێ مرۆ بڕیاریدا من سەرترە توێژینەوەکان بوو و بۆ ئەو مەبەستە هاتن ختووەکەی زلهێزەکانیاندا کە ئەو وەختە دوو زلهێزی گەورە هەبوو، سۆڤیەت یا شۆرەوی و ئەمریکا، و پێشبڕکیان بوو لەگەڵەکە و لێرە زانستکارەکان ختووکەیان دان بۆ ئەوە توێژینەوە بکەن کە یەکەم توێژینەوە کە یەکەم کاریان بەداخەوە ئەنجامەکەی زۆر خراپ بوو، بۆم بێت بوو و ختووکەی فیزیایەکان بوو بڵێن لە ناو ناخی مادا توێژینەوە بکرێ، بەڵام کۆتاییەکەی گەی بە بۆمبارانی ئەتۆمی هیرۆشیما و ناکازاکی، کارەساتی گەورەی لێکەوتەوە کە زۆر لەو فیزیایانەی کە خەریکی ئەو کارە بوون تووشی نەخۆشی دەروونی بوون. بەڵام ئیتر ئەوەش بوو کە بەجێوەی گرنگیدان بە ئاشتیشی هێنا ناو کای زانستەوە کە زانستکار تەنها مەسئول نییە لە زانستەکەی، مەسئولە لە چارەنووسی مرۆڤایەتیش. بیر بکاتەوە کە ئەو شتێک کە دروستیەکە لەوانەیە مەترسێکی گەورە بێ. ئەوەی لە هینە فەزاییەکە هەر لەو ئاراستە بوو، پێشکەوتنێکی گەورە لە وەختا دروست بوو و ختوکە دران کە تۆ ئەگەر ئەم کارە بکەی گەورەی خۆت بەسەر لایەنەکەی ترا ئەسەلمێنی و ئەوە بوو سۆڤیەت یەکەم کار بوو کە کردی، یەکەم این بوو هەنگاو ئەوە بوو چووە دەرەوەی فەزا و هەر ئەوە ئەمریکای ناچار کرد کە پشت ئەبێ من کارێکی گەورەتر بکەم، ئەوە بوو کە ئەو چووە مامۆستا. باشە لەو کاتەیە ئەم دوو زلهێزە هەبوو کە سۆڤیەت و ئەمریکا بوون، پێت وایە ئێستا کام وڵاتەیە کە باڵادەستە لەم بوارە؟ هەر ئێستا ئەمریکا باڵادەستە، بەڵام پێشبڕکێکی گەورە هەیە. بەڵێ. پێشبڕکێکی گەورە هەیە، سێ قوتبی سەرەکی ئێستا هەن، ئورووپایە، ئەمریکایە. بەڵێ. چینیش. China. نا China، نا قوتبێکی گرنگە. ئەوەتە قوتبی بچووک بچووکیش هەن، هێند خەریکە بێ بە قوتب. جیهانی عەرەبیش بە تایبەتم خەلیجە هەوڵێک هەیە، بەس زۆرتر ئەیانەوێ پۆز بدەن، یعنی زانستەکە زۆر ڕیشەیی نییە، بەس هەوڵەدەن بڵێن ئێمەش هەین. بەڵام پێشبرکێکە لە بینی China و ئەمریکایە. بەڵێ باشە، ئەیبیستین کە ئێرانیش جارجار قسەی هەیە ڵێ ئێمەش ئەمانەوێ مرۆڤ بنێرینە سەر مانگ و بینە ناو بوارەکە. ئەویش هەر وەکو ئەو شتەی هینە، ئەویش هەر وەکو ئەو شتەی وڵاتە عەرەبیەکانە، ناکرێ یعنی تۆ حەسێبی کە ئێران چنە ئەم شتانە پارە ئەکرێ، ئێران چەنێ داهاتی ساڵانەکەی چەندێکە، تۆ هەموو نەوتەکەشی کەی فرۆشە ناکاتە ساڵی 10 ملیار دلار. تۆ حەسێبی کە دۆناڵد ترامپ هەر گەی بە حکوومەت لەم ماوەیە 500 ملیار دلاری دانا بۆ زیرەکی دەستکرد، بۆ توێژینەوە لە زیرەکی دەستکرد. تا تۆ حەسێبی کە. چەند ساڵ لەوە پێش بوو سەردەمی ئۆباما بۆ ئۆباما بڕیاری دا کە بودجەیەکی تایبەتی وتی زۆر گەورە تەرخان بکرێ بۆ دیاریکردنی خەریتەی مێشک شوێنی نێرۆنەکان لەناو مێشکە 15 ملیار دلاری بۆ دانا بۆ دیاریکردنی شوێنێکی وەکو مێشک. 500 ملیار دلار بۆ زیرەکی دەستکرد. پێ زیرەکی دەستکردە تەبعەن هەموو بوارەکانی ژیان ئەگرێتەوە. و بۆ پێشبڕکێ بووە لەگەڵ China. تەبعەن ئورووپایش هەیە بەس ئورووپا و ئەمریکا بە شۆرات بە شێوەیە یانی بڵێن تەحالفن بەڵام هەر پێشبڕکێش هەیە بە تایبەت لە بواری ئابووری. مامۆستا وەکو باست کرا پێشکەوتنی ژیری دەستکرد و ئەم زیرەکی دەستکردەی کە لە جیهانا بڵاو بۆتەوە ئەمیش یەکێکە لە هەنگاوەکان یاخود بەرەو پێشوونەکانی تەکنەلۆجیا. پێم بڵێ کاریگەری پێشکەوتنی تەکنەلۆجیا چی ئاسانکاریەکی کردووە بۆ ئەوەی کە یاخود دروستکردنی ڕۆبۆتەکان چ ئاسانکاریەکی کردووە بۆ ئەوەی کە لێکۆڵینەوە توێژینەوەکان لە بواری بۆشایی ئاسماندا بەرەو پێش بچێ؟ گەیشتوون بە کوێ؟ ئەسڵەن خۆی زیرەکی دەستکرد لەوێوە هاو. زیرەکی دەستکرد فیزیایەکان دایانهێناوە بە ناوی machine learning. باشە. یانی ماشینێکە کە لە جیاتی مرۆڤ ئیشەکان دووپاتاکەش فێرە بێ و ئیشانەی کە مرۆڤ ئەیکا هەر دووبارە ئەبێتەوە ئەو دووپاتەیە کاتەوە پێویست دەکاتەوە بەردەوام لە جیاتی ئەو کارە ئەو کارانە کە دووپات دەکرێتەوە بگەی بەڵام بەرە بەرە فێریش بوو کە شت بدۆزێتەوە بۆ نمونە تۆ بە دوای کۆمەڵێکی زۆر داتای فەزایی هێناوە مەسەلەن فلان تلیسکۆپ وە کۆمەڵێکی زۆر داتات بۆ هاتووە ئەم داتایانە هێنی تحلیل یەکەی داتاکان یەکجار زۆرە یعنی ئەوە نییە کە تۆ مەسەلەن بڕێ ڕسمێکە دوو ڕسمە 1 میلیۆن ڕسمە 1 تریلیۆن ڕسمە یەکجار زۆرە تۆ دوای نموزەجێکە ئەگەڕێی وەکۆ وایە لە ناو لە بڕێن لە قەراخێکی دەریایەک قەریایەکی دەریا لە ناو دنیاە لمە تۆ بەنا بەدوای سەرە دەرزیەکە بگەڕێی. ئەوەیە ئەمە لە شۆ لە ئەمە داتانە لە فەزاوە کۆکراوەتەوە ئەمە لێرە زیرەکی دەستکرد فیزیایەکان دایان هێنا کە بەرە بەرە لە هەشتاکان و لە پێش هەشتاکانیشەوە بەرە بەرە لە هەشتاکانی جدی بوو بەرە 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 بڵێن ئەم زیرەکی دەستکردە کەڵەکە بۆ ئێستا گەیشتووە بێرە ئێستا گەیشتووە بە مەرحەلەیە تۆ بەرە بەرە هەنێ شی هەنێ ئیش پاڕادایمە گۆڕێ قسەیەکی زۆر برادەر قسەیەکی زۆر وتی پاڕادایمەکانی گۆڕیوە پاڕادایمی زانستی گۆڕیوە یعنی بڵێن تو پێویستە بە مامۆستا نابێ وەک جاران پێویست بە پزیشک نابێ وەک جاران پێویستە بە نەشتەرگەر نابێ وەک جاران بە زیرەکی دەستکرد دەیکا مەسەلەن ئێمە زۆربەمان بچین بۆ لای پزیشک بۆ چێ چین بۆ ئیستیشاری ئەچین مەسەلەن ئەڵێ فڵان ئازارمەیە لە فڵان شوێنی مێشوو فڵان شوێنی بەڕای تۆ چییە؟ ئێ من هەمان کارم بە زیرەکی دەستکرد کرد پێی وتم بەڵێ. هەستم کرد هەستم بە هینە کرد هەستم بە هەنێ بێتاقەتی لە خۆما کرد هەنێ ئازارە کرد هەموو ئەمانەم بە زیرەکی دەستکرد وتی تۆ ئەوەت و ئەوەت و ئەوەت و یا هیچ مامۆستا حسێن یەک شتی تر لام لام بۆ بە پرسیار ئێستا جۆرێک لە گەشتکردنی نوێ هاتووەتە کایەوە بۆ بۆشایی ئاسمان. جاران ئەو گەشتانەی کە ئەکرا یاخود تا ئێستاش بۆ مەبەستی لێکۆڵینەوەی زانستیە بە جۆرێک لە جۆرەکان، بەس ئێستا خەریکە فۆرمێکی نوێیەتە ناوەوە کە ئەویش گەشتی بازرگانی یاخود گەشتی گەشتیاریە. وەرمنە ئەوانەی خاوەنی سەرمایەن ئەچن گەشتەکەن بۆ بۆشایی ئاسمان بزانن چی هەیە، یان چۆن ئەڵێی بە جۆرێک لە جۆرەکان بۆ خۆشیە. پێت وایە ئەم هاتنی نوێیە شێوازەی نوێ لە گەشتکردن چ گۆڕانکاریە دروستەکە یاخود مەترسی هەیە؟ خۆی ئەمە بەشێکی زۆر باشە چونکە سەرمایەدارێکە ئەو کارانەکە ئەوێ مەسەلەن بەرپا تۆر تۆڕی گەشتیاری بۆ مانگ ڕێبخایە بۆ فەزا ڕێخوا کە ئێستا فەزایەکەی هەیە تەمەنێرۆ پارێکی زۆر کۆگرێتەوە ئەو پارانە ئەکرێ بەشێکی بێتەوە خزمەتی توێژینەوە لەو بوارەدا ئەمە گرنگترین حاڵەتێتی و لە هەمان کاتدا بەشی سەرکەشیەکانی مرۆڤ زۆرەکە بەشی ئەوەیە کە ئەو بەشانەی کە مەسەلەن ئیتر تۆ مەسەلەن بڵێن بۆ مانگ ئەگە تۆ گەشتیتە مانگ ئیتر ئێستا لە مانگ گەیشتووی بەس ئەگە کردە بە ڕێگەی کانی دوای ئەوە ئیتر گرنگی خۆر دەسایە بەرەو ئەولاتر کە مەسەلەن مەریخ بەتا پاڵنەر بەردەوامی دان بە بابەتەکە، بە مەریخە ئەوجا لەو ئەو کات لەوانەیە بیر لە بیر لەوە بکرێتەوە لە ناو هەر لەسەر مانگ یعنی شوێنە دروست بکرێ وەکو بڵێن حەشارگەیە وەکو شوێنێکە مرۆ بەردەوام لێی بژی لێی بژی یان مەسەلەن ئەزن بکرێ لێ سەرەتاکانی ژیان دابین بکرێ. باتەن هینی لە مانگ زۆر زەحمەتە بەڵام مەسەلەن لە مەڕێک لە شوێنی تر یعنی ئەمە خۆی سەتایەکە بۆ هاندان بەرەو هینی بەرەو توێژینەوەی زیاتر گە تۆ خانووی بۆ تۆ خانوو دروستکەی بە سەرەتا خانوویەکی یەک نهم دروستکەی یەک نهم دروستکەی ئەمجا دوو نهم دوو نهم دروست سێ نهم ئەمجا ئەڕێ بەرەو سەر. مامۆستا پێم بڵێ گەڕانەوەی مرۆڤ بۆ سەر مانگ نزیکە وەگەوەی ناساڵە من ساڵی 2027 ئەگەڕێمەوە سەر مانگ پێت وایە ئەمە ئاوا بەم نزیکیە بەدەست بێت بتوانن دووبارە بچنەوە سەر مانگ؟ چۆنە ئەوەی کە ئەمریکا کردی لە ساڵی 1969 ساڵانی هەفتا و ئەمانە بۆ پێشبڕکێ لەگەڵ سۆڤیەتا بوو چونکە پێویستی بە تەحەدایە بوو. تەحەداکەی ئەو و کردی. دوای ئەوە بۆچی نەیکردەوە؟ بودجەیەکی یەکجار زۆری ئەوێ، تێچوویەکی یەکجار زۆری ئەوێ و لە هەمان کاتیش ئێستا ئاڵترناتیڤ هەیە. تۆ ئەتەوێ توێژینەوەی لەسەر مانگ بکەی، مرۆڤ بۆ نێری، ڕۆبۆتێ بنێرە، هەموو ئەو کارانە کە مرۆڤ ئەیکا ئەو ڕۆبۆتێش ئەیکا. ئێستا کەسانی ئەیانەوێ ئێمە ئەڵێ ئێمە ئەچین، ی خۆ بچوو. ئەمە ئێستا کۆمپانیاکان ئەو کارە ئەکەن، خۆیان ئەچن با بچن. بەڵام ئێستا کرێ مەسەلەن وەکو قەبر مانگ وەکو قەبرستان بەکاربێ. یعنی زۆر کەس مەسەلەن ئەیانەوێت کە بمرن مەسەلەن بە جەستەکەیان فڕێ بەناوێ و لە زەر زەویشەوە سەیری مەسەلەن قەبری باپیریان بکەن. یعنی ئەمە ئەم شتانە هەیە. بەڵام ئەوەی کە ئێستەکانە بۆچی ناسا ناچێتەوە، چونکە پێویستی بە بودجەیەکی زۆرە بەڕای من و پێویست ناکە ئەو بودجەی بۆ دامین بکرێ. هەر شتێکت بوێ لەسەر بە ڕۆبۆت ئەتوانی بیکەی. واتە پێشکەوتنی تەکنەلۆجیا جێگەی ئەوەی گرتووەتەوە کە مرۆڤ بەڵێ بەڵێ ڕۆبۆتەکەی کە. باش مامۆستا حسێن، یەک شتم یانی ئەم پرسیارە دایمەن لە مێشکمایە، بۆچی تا ئێستا بەشێک لە خەڵکی نەک هەر لە هەرێمی کوردستان لە سەرانسەری جیهان بۆچونیان وایە کە ئەڵێن ئەسڵەن هەر کەس نەچۆتە سەر مانگ. ئەمە سیناریۆیەکە ئەمریکا و سۆڤیەتی جاران دروستیان کردووە و شتێک نییە بە ناوی دەرچوون لە زەوی و گەشتکردن بۆ space. ئەمە خۆی هەر لە کاتی خۆی ئەمە خۆی بڵێن تەبعەن سەرەتا شوعیەکان کۆمۆنیستەکان وەختە بڵێن یەکێتی سۆڤیەت شۆک بوون، سەرەتا مت بوون، شۆک بوون، مت بوون، چونکە کارێک ئەمریکا کردبووی زۆر گەورە بوو. ئەمجار چەند ساڵ چەند جاری دووبارەی کردەوە هەر هیچیان نەوت. ئەمجار لە 80 لە ئەخیردا لە سەرەت کۆتایی 70ەکان خەڵکی نەنارد. ئەمجار بەرە بەرە هەوڵدەی سووکی کەی. ینی بۆ ئەوە خۆی بەرزکاتەوە، خۆی بەرز نەکردەوە، ئەوی سوک کرد. خۆی تەبان پرۆپاگەندی ڕووسی یەکجار بەقوەت بوو. سیستمی پرۆپاگەندی ڕووسیا زۆر بەقوەت بوو. ئەی ئەمە بڵاو کەرەوە، ئەمجا بێنە لەگەڵ شتی مقدسە تێکەڵیکە. ینی ئەوەی کە بەسەوە لە کۆمەڵ لە کۆمەڵگا ئاینەکان، چونکە لە زۆر هینا مانگە پەرسترێ لە زۆر ئاینە مەسەلەن ئاینی ئیسلامە مانگ شوێنێکی پیرۆزە، هیلالە، هیلال هەیە لە ئاینەکان. ینی ئەم شتانە هەیە، ئەوە هۆکارەکەیەتی. بەڵام وەختێکە هیچ هۆکارێک نییە بۆ نەچوو بێ، هیچ هۆکارێک نییە بۆ ئەوە نەچوو. وەختێک ئاچێتە ئەو دیوی فەزا، وەختێکە وێزگەی لە فەزا هەیە، وەختێکە وێزگەی لە فەزا هەیە، وەختێکە چکان تۆ ڕۆبۆتەکان نێری شوێنەکانیان دیارە، شتەکانیان لەوێیە، ئاوێنەکە لەوێ دانراوە. باشە مامۆستا، پرسیارێکی تر، بۆچوونێکی گشتی هەیە لە ناو خەڵک و جیهانا دووبارە ئەوترێت کە زەوی تەختە، ئەسڵەن هەر زەوی flat ە، ئەم شێوە گۆییە نیە کە وەک زانست سەلماندوێتی. تۆ لە ڕووە زانستێکەوە پێم بڵێ کە چۆن ناکرێت زەوی تەخت بێ؟ ئەخر خۆی هین هەیە، قسەیان ڕاستە، زەوی تەختە، خۆتە تەختە. ئەمە ئاخت ئەوەیە ئەوە کە تۆ مەسەلەن بتەوێ بە هین بە یەک بە چینێکی سەتایی سەیری شتەکان بکەی، بەڵێ هەموو شتەکان بۆ شێوازە، بەڵام بەخەتەکە قوڵە بیتەوە. مەسەلەن ئێستەکانی من تۆ بینم وەک مرۆڤ یان بینم، کە قوڵ بمەوە ئەوێ بە کۆمەڵی خانە، بێ بە کۆمەڵی ئەندام، ئەوێ بە کۆمەڵی ئیتر لەوە دەرەچی کە مەسەلەن بڵێن ئەمە پەیکەرێکە بەم شێوازە. زەویش لە هینەوە کە دوورەوە سەیرێکی تەختە، بەڵام هەر ئەوە سەیری ئاسمان بکە گۆیەکە بینی وانە لێرە دوو دیدگا دێتە پێشەوە، ئەم گۆ ئەم زەوی ئاسمان بۆ گۆیە ناڵن گۆیەکیشین، ئەم گۆشینە بۆ بۆ گۆیە هینەکەیە کە ئەم زەویە ئەو ئاسمان خۆی گۆیە، یان ئەتوانین وا بڵێین ئەوە زەویە گۆیە کە ئێمە ئاسمان وا ئەبینین، هەر لێرەوە ئەوە ئەبینرێ. بەڵام ئەوە کە بڵێن هۆکارەکەی ئەوە تەبعەن هەنێ تێکستی ئاینیە و هەنێ شتیش هەیە ئینسان لەگەڵ تەختبوونی زەویە زۆر ئاسوودەترە کە خڕ بێ هەستێکی خەریکی بەرەویتەوە، ئەوەش هەیە. باشە مامۆستا پێم بڵێ، پێت وایە جەنگێک دروست بێت لەسەر بۆشایی ئاسمان، وڵاتان بکەونە جەنگەوە بۆ گەیشتن بە بۆشایی؟ ئێستەش هەیە. تۆ سەتەلایت کە لەوێ دانی بەشێک لەو سەتەلایتانە بۆ جاسوسیە. هەر ئەمەشە ململانێی ئەمریکا و چین، جاری وایە ئەڵێ من سەتەلایتەکەی تۆ بەکار نایەنم ئەوی خۆم بەکارێنم. وشێکیان تاقی کردوەتەوە، من لەبیرمە لە چەند ساڵەوە پێش بوو، 20 ساڵەوە پێش بوو، ئەمریکا تاقی کردەوە یانە بە F 16 سەتەلایتێکی خستە خوارەوە وەکو تاقیکردنەوە. ئەتوانێ ئەتوانن مەسەلەن شەڕ بەرنە فەزا و بەشی ڕەشەڕەکان لە فەزا، یعنی مەسەلەن زۆر لەو موشەکانەی کە مەسەلەن موشەکە کشوەر بڕەکان سەرەتا لە زەوی چێتە دەرەوە، ئەمجا لەو سەرەوە ئەگەڕێتەوە، یعنی چۆ فەزا. یعنی لە هینی کێشکردنی زەوی چێتە دەرەوە لەو سەرەوە ئەگەڕێتەوە. یعنی ئەم هێنانەی هەیە. بەڵێ احتیمال یەکجار زۆرە، بە تایبەتی بەشی شەڕەکان نەک بەو شێوازە کە بڵێن ئێستەکانە بە موشەک بن لە یەک، بەڵام ئەکرێ. ئێستاکانێ مرۆڤ بە شێوازێکی کە شەڕەکە شەڕەکە زۆتر ئەلکترۆنیە ینی بڵێن پرۆگرام کێکیە بەر زۆتر هینەکەن شتیەکە دزن. جەنگێکی دیجیتاڵیە. شەنگی دیجیتاڵە شتیەکە دزن ئەو وەختەکانێک کاری کاری یەک تێکەیەن. و زیانەکانی زیاد زیاترە لەوە کە تۆ بە مووشەکێکی پێوە نییە. مامۆستا ئێستا وەک ئەزانین وێستگەی نێودەوڵەتی بۆشای ئاسمان لە بۆشایی ئاسمان جێگیر کرا و کۆمەڵێک لە وڵاتەکان کە ململانێی توندیشیان هەیە بۆ نمونە ڕووسیا و ئەمریکا لەوێ کۆبوونەتەوە و بەیەکەوە لێکۆڵینەوەی زانستی ئەکرێت. ئەوترێ لە چەند ساڵی داهاتووە ئەم وێستگەیە بەرەو خانەنشین بوون ئەچێ و ئیتر کارەکانی ئەوەستێندرێ. پێت وایە جێگرەوەی ئەم وێستگایە ئەبێ چی بێ یاخود چیچ گرفتێک دروست دەکات؟ وێستگەی تر دروست دەکەن بێگومان. وێستگەی تر دروست دەکەن تەبعەن بە هاوکاری زیاتر ئەو وێستگەی ڕووسیە زۆرتر بە وێستگەکانی وێستگەی تر ئەتوانن دروست بکەن و گرفت بە دروست ناکە بەڵام حتمما وێستگەی تر حتمما جێگرەوەیەکی تریان بۆی هەیە ئەوە تەقاوتکەن دانێکی باشترە خەنە شوێنی پێشکەوتوترە خەنە شوێنی ئەوەی نەکەێتی وێستگەکان زۆتر ئەو وێستگە ڕووسیە بەکاردێ و هەموو زۆتر ئەو وێستگە ڕووسیە بەکارهێنن کە شایەد هەست بکەن پێویست بەوەیە کە وێستگەیەکی زۆر پێشکەوتوتر و وینتر لە فەزا دامەزرێنن. باشە مامۆستا یەک پرسیار بۆچی دایمەن مرۆڤ هەوڵ ئەیات کە ئەم هەسارەیە بەجێ بێڵێ بە جۆرێک لە جۆرەکان ئەوترێ هەنگ هەنگاوە نێ بۆ ئەوی بچێتە سەر مانگ یان ئەڵێ داهاتووی مرۆڤ وەک ئەوەی کە ئیلۆن مەسک ئیشی لەسەرەکە ئەڵێ ئەمەوێ گەشت بکەم بۆ مەریخ و مرۆڤایەتی ئەگوازمەوە بۆ ئەوێ بۆچی بە دوای جێگرەوەیەک بۆ ئەم هەسارەی خۆمانە ئەگەڕێن؟ چۆنە هەست بە تەنیایی مرۆڤ هەست بە تەنیاییەکی سەیرەکە. سەیرکە یانی مەسەلەن ئێمە باسی کەسێکین کە بیر لەم گەردوون ناکاتەوە بیر لە زەویا کاتەوە بیر لە هەموو ئاسمانە کاتەوە سەیریکە ئێمە زەوی شوێنێکی زۆر بچووکە هەر لە خودی کۆمەڵی خۆرە کۆمەڵی خۆر شوێنێکی زۆر بچووکە کە بێتە قەراغی ئەو کۆمەڵە ئەستێری کە پیانم ڕێگەی کاکێشان هەست بە تەنیاییەکی یەکجار زۆرەکەی تەنیایی تۆقێنەرە، ترسێنەرە. بە تایبەت گەر سەیری ڕابردووش ئەکەی زۆر ناخۆشە. چونکە مەسەلەن تۆ ئێمە هەموومان لێرەین ئەوانەی کە نەماون بە بیرە نەهێنینەوە باوە پیران و ئەمانەمان هەموو ئەوان ئەوان بەهۆی ئێمەوە زیندوون. ئێستا تۆ لەحزەیە بێنە بیری خۆت هەسارەیەکی گەڕۆک وەک ئەوەی کە 60 ملیۆن ساڵ لەوە پێش دای لە زەوی لێی بدە هەموو شوێنێ تەم و این دایپۆشێ و ئیتر بوونەوەرێکیان نەمێنێ وەکەوە کە چۆن دایناسۆرەکان لە ناوچوون ئەمە هەمیشە مەگەرە هەیە. واتە بە دوای ئەڵتەرناتیڤ ئەڵتەرناتیڤ زۆرێکە لە ئەڵتەرناتیڤەکانەوەیە کە تۆ شوێنی تر ئاوەدان بکەیتەوە دوور کەویتەوە زیاتر لە یەک شوێن هەبێ یان زەوی پارێزگاری زیاتری لێ بکەی چونکە هەر خۆی لە خەتەرایە هەر ئێستا خۆی بەبێ هیچ شتێک بەهۆی بەهۆی ئەم شتانەوە بەهۆی پیسبوونی ژینگەوە بەپێی گۆڕانی ئاو هەوا کەش گاو هەواوە ژیان لەسەر زەوی لە مەترسیەکی زۆر زۆر گەورایە لە هەنێ شوێن بە تایبەتی لەو شوێنانە کە نزیکی دەریان. بەڵێ مامۆستا گیان زۆر زۆر سوپاس ببورە کاتەکەمان بەرەو کۆتایی چوو. زۆر سوپاس کە ئامادە بووی لەگەڵمانە.